لەشەژمانگی یەکەمی ئەم ساڵ کۆی ڕووداوەکانی هاچۆ لە سنووری پارێزگای سلێمانی ڕووداوەکان ڕووداوی شێلان وەرگەڕان و هەروە ڕووداوی پێکدادان کۆی ڕووداوەکان لە ساڵی 2018دا 513 ڕووداوی هاچۆ ڕوویداوە بەراورد بە ساڵی ڕابردوو ساڵی 2017 شەژمانگی یەکەمی ساڵی 2017 ڕووداوەکانی هاچۆ کەمی کردووە ساڵی 2017 540 ڕووداوی هاچۆ ڕوویداوە هۆکاری یەکەم هۆکاری تیژڕەوی بووە 207 حاوڵات 207 هۆکار هۆکاری تیژڕەوی بووە 142 هۆکاری پابەند نەبوون بێئاگایی 47 مێنۆشی 32 کەمتەرخەمی 17 لاساری 9 ماوەی سەلامەتی 7 پێچی قەدەغە 7 هۆکارەکانی تر 45 ئاماری گیان لەدەستدانی ڕووداوەکانی هاتووچۆ لە سنووری بەڕێوەبەرایەتی هاچۆی سلێمانی لە شەژمانگی یەکەمی ساڵی 2018 73 هاوڵاتی گیانی لەدەستداوە بەراورد بە شەژمانگی یەکەمی ساڵی 2017 92 هاوڵاتی گیانی لەدەستداوە واتە هەم مردن هەم ڕووداو هەم گیان لەدەستدانی ڕووداوەکانی هاتووچۆ بەراورد بە شەژمانگی یەکەمی ساڵی ڕابردوو ساڵی 2017 بە ڕێژەیەکی بەرچاو کەمی کردووە ژمارەی وێنەگرتنی کامێرەکانی چاودێریکردنی خێرای وەداهاتەکەشی کەمی کردووە لە ساڵی ڕابردوو کۆی ئەو وێنانەی کە گیراو لە شەژمانگی یەکەمی ساڵی 2017 187552 وەداهاتەکەشی بریتی بووە لە 16 ملیار و 353 ملیۆن و 660 هەزار دینار کۆی خەرجیەکانی بەڕێوەبەرایەتی هاتووچۆ بە خەرجی مەرکەزی لا مەرکەزی 16 ملیار و 835 ملیۆن و 414 هەزار دینار بووە وە کۆی داهاتی بەڕێوەبەرایەتی هاتووچۆ لە شەژمانگی ڕابردوو 46 ملیار و 50 ملیۆن و 32 هەزار دینار بووە بەراورد بە ساڵی ڕابردوو لە شەژمانگی یەکەمی ساڵی 2017 کۆی خەرجیەکانی بەڕێوەبەرایەتی هاتووچۆ 13 ملیار و 424 ملیۆن و 162 هەزار دینار بووە وە داهاتی بەڕێوەبەرایەتی هاتووچۆ لە شەژمانگی یەکەمی ساڵی 2017 36 ملیار و 96 ملیۆن و 348 هەزار دینار بووە وە داهاتی بەڕێوەبەرایەتی هاتووچۆ بەراورد بە ساڵی ڕابردوو لە شەژمانگی یەکەمی ئەمساڵ زیادی کردووە